جۆرەکانی دەنگدەران و ڕێژەی بەشداریکردنیان لە هەڵبژاردندا. لە نووسینی، سەعید کاکەیی. بەپێی زۆربەی توێژینەوە زانستییەکان دەنگدەران دابەش دەبنە سەر چوار جۆر. جۆری یەکەم، بریتین لە ئەندامان و لایەنگرانی حیزبە سیاسییەکان و بەشێکی کەمی مووچەخۆرانی دەوڵەت. ڕێژەی ئەم جۆرە دەنگدەرانە لەنێوان 25% بۆ 30% کۆی گشتی دەنگدەرانە. جۆری دووەم، بریتین لە دەنگدەرانی خۆڵەمێشی و زۆربەی هەرە زۆریان کارمەندی حکومەت و کاسبکاری کەرتی گشتین و ڕێژەی 25% ی دەنگدەران پێکدەهێنن و لە دوا ڕۆژەکانی بانگەشەی هەڵبژاردندا بڕیاری بەشداریکردن یان بەشداری نەکردن دەدەن لە هەڵبژاردنەکاندا. جۆری سێیەم، بریتین لە دەنگدەرانی بایکۆتکاری هەڵبژاردنەکان و زۆربەیان بریتین لە چالاکوانی سیاسی و مەدەنی بەرهەڵستکارانی حزبە تەقلیدی و خۆسەپێنەکانن و ڕێژەکەیان 20% ی کۆی دەنگدەران تێپەڕ ناکات. هەرچی جۆری چوارەمە، ئەوا بریتین لەو دەنگدەرە سست و ناچالاکانەی ناو گۆڕەپانە سیاسیەکان کە نە باوەڕیان بە هەڵبژاردنەکان و پرۆسەی دیموکراسی هەیە، نەش دەیانەوێت بەشداری بکەن لە گۆڕانکاری سیاسی کۆمەڵاتیەکاندا. ڕێژەی ئەم دەنگدەرانەش لە نێوان 25% بۆ 30% کۆی گشتی دەنگدەراندایە. بۆیە، بە حوکمی شارەزاییم لە زانست و هونەر و پیشەی هەڵبژاردنە سیاسیەکاندا، پێشبینی ئەوە دەکەم، کە لە باشترین حاڵەتدا ڕێژەی بەشداریکردنی دەنگدەران لە هەڵبژاردنی ئەنجوومەنی نوێنەران لە ئاستی عێراقدا 35% بۆ 40% بێت و لە ئاستی هەرێمی کوردستانیشدا لە باشترین حاڵەتدا 35% تێپەڕ نەکات. ئەمەش بەهۆی خراپی بارودۆخی ئابووری هاوڵاتیان و گرژییە سیاسیەکانی ناو ماڵی کورد و سەرکوتکردن و پەرتەوازەبوونی حزب و لایەنە ناڕازیەکان. لێرەدا ئەرک و بەرپرسیارێتییەکی قورس دەکەوێتە سەر شانی دەنگدەرانی خۆڵەمێشی و دەنگدەرانی بایکۆتکار بۆ بەرزکردنەوەی تای تەرازوی باڵانسی هێزی پەرلەمانتاری پەیوەست بە هەرێمی کوردستانەوە لە ڕێگەی دەنگدان بەو کاندیدە دەستپاک و خۆنەویست و نیشتیمانپەروەرانەی ناو حیزبە بچووکەکان و کاندیدە سەربەخۆکان لەبەر دوو هۆی سەرەکی و گرنگ لە لایەک بۆ ئاگادارکردنەوەی هاونیشتیمانیان لە سەودا و مامەڵە یاسایی و بڕیارە پەرلەمانیەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق دەربارەی مافە ڕەواکانی هاونیشتیمانیانی هەرێمی کوردستان و ناوچە جێناکۆکەکان. لە لایەکی تریشەوە بۆ چاودێریکردنی کاروبارەکانی حکومەتی هەرێمی کوردستان و حکومەتە خۆجێیەکانی ناوچە جێناکۆکەکان.